تاکو ئێستا بیرتان لەوە کردووەتەوە کە چیتان لە ژیانا هەبێت دواتر هەست بە دڵخۆشی ئەکەن؟ لەوانەیە وڵامەکان جیاواز بێ، کەسی وا هەیە لەوانەیە ئەوەی کە ئیش و کارێکی تایبەتی هەبێت یاخود پێگەیەکی تایبەتی کۆمەڵایەتی هەبێت یان بڕێکی دیاریکراوی پارە، ئەمانە یان چەنەها شتی تر بە هۆکاری دڵخۆشی خۆی بزانێت. لەگەڵیا بەم پرسیارەتان دەکەم ئایا بیرتان لەوە کردووەتەوە ئەگەر ڕۆژێک لە ڕۆژان ئیشەڵڵا بە ئەم بابەتانە گەشتن کە بە هۆکاری دڵخۆشی خۆتانی ئەزانن، ئایا ئەگەر بووتان لە ژیانی خۆتانا ئەم هۆکارە ئیتر دڵخۆشیەکەی ئێوە بەردەوامی ئەبێت؟ بۆیە ئەم بابەتەم باس کرد لەبەرئەوەی کە زۆر جار مرۆڤ ئەم تەبیعەتەی هەیە لە دوای ئەوەی کە ئەو هۆکاری دڵخۆشیەی بەدەست هێنا دوای فەترەیەک بێتاقەت ئەبێت و هەوڵەیە هۆکاری تر شتی تر بدۆزێتەوە کە ئەبێتە هۆی دڵخۆشیەکەی لە ژیانا. کەواتە ئەمە بابەتێکی زۆر زۆر گرینگە تەنانەت لە ئاستی وڵاتانا بیری لێکراوەتەوە خەریکن ئەم هۆکارانە لە ئاستی کۆمەڵگاکانا بەدوایا ئەگەڕن کە چی واکات مرۆڤ دڵخۆش بێت هەر لە ئەم فەترەیا بوو کە کۆمەڵێک ئامار و داتا بڵاوکرایەوە لەسەر ئەوەی کە دڵخۆشترین خەڵکەکان لە ئاستی وڵاتەکانا لە کوێ ئەژین و هەروەها خەمۆکترینیان یان نادڵخۆشترینیان ئەوە بوو کە باس لەوە کرا فەنلاندییەکان دڵخۆشترین خەڵکن و کاتێک هۆکارەکانیان لێکدایەوە دەرکەوت بۆ نموونە ئەوەی کە نایەکسانی ئابووری زۆر لە نێو تاکەکانا نییە، گەندەڵی کەمترە لە وڵاتەکەیا، کۆمەڵێک هۆکاری ئەم چەشنە وای کردووە خەڵکە زیاتر هەست بە دڵخۆشی بکات و دڵخۆشیەکان بەردەوامی زیاتری هەبێ. جا ئێمە لە تەوەری یەکەمی بەرنامەکەی ئەمڕۆمان قساکەین لەسەر ئەوەی کە بەڕاستی دڵخۆشی واتای چییە؟ بەسراوەتەوە بە چی؟ هەروەها بۆ مرۆڤ زۆر جار ئەوەی کە بە هۆکار دڵخۆشی خۆی ئەزانێت ئەگەر پێی گەشت دواتر ئەوەی کە پێی ئەڵێن قەدری نازانێت وردە وردە بێتاقەت ئەبێ بەدوای هۆکاری ترا گەڕێت و لەسەر ئەم بابەتە بۆی کە زیاتر گفتگۆش بکەین میوانێکی ئازیزمان لایە بەڕێز جیهاد عومەر کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین و هەوڵەین لەگەڵ کاک جیهاد لە میانەی گفتگۆکانمانە وەڵامەکانمان دەستمان بکەوێت. کاک جیهاد سڵاوت لێبێت زۆر زۆر بەخێر بێیت. بەخێر هاتی سڵاو لێ بێت. سڵاو لە ئێوەش. کاک جیهاد، بێگومان کاتێک باسی دڵخۆشی ئەکرێت لەوانەیە هەر کەسەو بە شێوازێک باسی لێ بکات یا بیبەستێتەوە بە هۆکارێک، خۆی ئەو پێناسە باوەکە کە بۆ دڵخۆشی هەیە چییە؟ بەڵێ ئەگەر قسە لەسەر دڵخۆشی یا با بڵێین بە فراوانتر بڵێین خۆشبەختی لە ڕوو با بڵێین مستەڵەحە گەورەترەکەیەوە ئەوەیە کە خۆشبەختی چەمکێکە با بڵێین مێژوویەکی فەلسەفی کۆنی هەیە کە هەر لە کۆنەوە فەیلەسوفەکانی کۆن وەکو ئەرستۆ وەکو ئەفلاتون ئەمانە زۆر تەکیدیان قسەیان لەسەر ئەوە کردووە کە مرۆڤ هەدەف لە بوونی مرۆڤ چییە؟ یەکێک لە گرنگترین هەدەفەکانی بوونی مرۆڤ ئەوەیە کە ژیانە، بەڵام چۆن ژیانێک؟ یانی ئەوان قسەیان لەسەر ئەوە کردووە مرۆڤ هەر بۆ ئەوە نییە بژی، مرۆڤ بۆ ئەوەیە بە باشی بژی، نەک هەر تەنها ژیان بەڕێ بکا. هەر بۆیە سەیرەکەی هەر لە کۆنەوە فەیلەسوفان قسەیان لەسەر ئەوە کردووە کە خۆشبەختی چییە و چۆن بەدەستی دەهێنی و ئایا مرۆڤ خۆی بەو ئاراستەیە ئەڕوا کە خۆشبەختی بەدەست بێنێ و هەدەفی ئەوەی هەیە کە خۆشبەختی بەدەست بێنێ و ئەگەر کە ئەمە پێڵەن ڕەغبە یعنی ئارەزوو بۆ بەدەستهێنانی خۆشبەختی و ئەگەر ئەم ئارەزووەی هەیە ئایا ئەو ڕێگایانە چین کە مرۆڤ ئەبێ بەکاری بێنێ بۆیە بگا بە خۆشبەختی و ئەو ڕێگریانە چین کەواکە لە مرۆڤ نەگا بە خۆشبەختی و لە ژیانێکی با بڵێین کەئیب و تەعیس و ئەها ئەم وشە عەرەبیانە کە هەیە لە ژیانێکی ئاوا بژی. هەر بۆیە ئەگەر سەیری ئاینەکانیش بکەین ئاینەکانیش بە زۆری جەخت لەوە ئەکەن کە مرۆڤ چۆن خۆشبەخت بێ. بەشێکی ئەوەی کە ئاین ئەوەی داناوە کە تۆ باوەڕت بە دواڕۆژی ئەم دنیایە هەبێ بۆ ئەوەیە بەشێک لە خۆشبەختی بەدەست بێنی بۆ ئەوەی کە لەبەرچاوت بێ لەبەرچاوت بێ تۆ ئەگەر لێرەش ژیانێکی ناخۆشت هەبێ و ئەمەلێکت هەبێ هیوایەکت هەبێ کە تۆ لە پاشەڕۆژا ئەگەی بە ژیانێکی باشتر ئەها سەیری کە وە لە ڕووی فەلسەفیەوە وە لە ڕووی ئاینیەوە هەموو ئیش لەسەرەوە کراوە کە چۆن مرۆڤ بگا بە خۆشبەختی. بۆ گەیشتن بە خۆشبەختی، کە با زۆر نەچینە بواری فەلسەفیەوە خەڵک لێمان تێنەگا، بۆ گەیشتن بە خۆشبەختی ئێمە پێویستیمان بە سێ تەوەر هەیە کە ئیشی لەسەر بکەن و قسەی لەسەر بکەین. تەوەرێکیان پەیوەندی بە تاک خۆیەوە هەیە، خۆی چۆن خۆشبەختی بۆ خۆی دابین ئەکا، تەوەرێکیان پەیوەندی بە کۆمەڵگەوە هەیە، کۆمەڵگە بە گشتی و تەوەرێکیان پەیوەندی بە با بڵێین ئەو دەسەڵاتە. سیاسیە حکومی کە پێڵن موئەسەساتی حکومی چۆن خۆشبەختی بۆ ئەو کۆمەڵگەی کە ئەویان کردووە بە حکوومەت کە ئەویان کردووە بە دەسەڵاتدار چۆن خۆشبەختی بۆ ئەو کۆمەڵگەیە دابین ئەکا وەکو ئەوەی کە جەنابت ئاماژەت پێکرد ئەوە تا وڵاتان پێشبڕکێ ئەکەن لەوەی کە لە ڕیزبەندی وڵاتانی خۆشبەختترینا بن ئەمە کێ ئیشی لەسەر ئەکا ئەو ڕیزبەندییە کێ وای لێ ئەکا دابینی کا بە تاک بەرهەم نایە ئەوە ئیشی گەورەی دەوڵەتی ئەبێ ئەوەی کە تاک کردوێتی بە دەوڵەت ئەبێ ئەو ئیشی بۆ بکاتەوە ئەبێ پاداشتی ئەوی باتەوە کە ئەوی کردووە بە دەسەڵاتدار پاداشتی ئەوی باتەوە کە خۆشبەختی بۆ دابین بکا ئەگەر بینەوە لە ڕووی تاکەوە لە خوارەوە بۆی بڕۆین لە تاکەوە بۆ کۆمەڵگا بۆ حکوومەت لە ڕووی تاکەوە ئەبێ ئیش لەسەر ئەوە بکات تاک بۆ خۆی ئایا ئەو لە ژیاندا مەبەستی لە هەدەفی لە ژیان چییە و بۆچی ئەوێ لە ژیاندا با بڵێین ئیشێکی دیاریکراو بکە هەدەفی لەوە چییە کە ئەوێ خێزان پێک بێنێ هەدەفی لەوە چیە کە ئەوێ جۆرێک لە پیشەیەکی دیاریکراو بیکا بە ئیختیساسی خۆی یاخود بۆچی هەدەفی لەوە چیە کە ئەچێ بۆ بازار هەدەفی لەوە چیە کە ئەچێ بۆ سەردانێک بۆ با بڵێن گوێگرتنێک لە شتێک ئەم هەدەفە ئەم ئامانجانە وات لێکات تۆ بتانی ڕێگاکانی خۆشبەختی بۆ خۆت دیاری بکەی هەر ئەوەیە جیاوازیمان بۆ دروستەکا مەسەن وەکو جەنابت لە پێشەکیا باست کرد هەندێک کەس هەیە هەدەف خۆشبەختی خۆی لەوە ئەبینێتەوە کە پێگەی هەبێت هەنجا هەندێک هەیە پێگەی حەزی لە پێگەی کۆمەڵایەتی هەندێک هەیە حەزی لە پێگەی سیاسیە یاخود نەخێر هەندێک حەزی بەوەیە کە لە ڕووی مادیەوە خۆشبەختی لەوە ئەبینێتەوە نەخێر هەندێک خۆشبەختی لەوە ئەبینێتەوە کە دینداری بکە هەندێک خۆشبەختی لەوە بینێتەوە کە خەریکی لەناو دینداریا سەیری کە هەندێک کەس سەیرەکەی خۆشبەختی لەوە بینێتەوە کە سوچێکی مزگەوت یا سوچێکی ماڵەوە یا ژیانێکی تایبەت بۆ خۆی دروست کا بۆی خۆشبەختی با بژێن بەڵام باشە کاک نەخێر جیهاد. خەڵکانێک هەیە پێچەوانەوە حەزیان لە تێکەڵاویە. بەڵێ ئێمە ئەبینین یەکەم جار کاتێک کە ئەگەر بۆ نمونە کەسێک ئەو شتە کە بە هۆکاری خۆشبەختی و دڵخۆشی خۆی ئەیزانێت لەوانەیە زۆر بە تامەزرۆ بێ هەتاکو بە دەستی ئەهێنێ بەڵام دوای فترێک کە بە دەستی هێنا ئەبینین ئەو چێژەی لێ نابینێت بێتاقەتیەک دێت بەرۆکی ئەگرێ. هەر مرۆڤ مرۆڤ خۆی بە خەسڵەتی مرۆڤایەتی خۆی حەزی لە گۆڕانکاریە ناوەستێ بە دیاری یەک شتەوە ئا ئەو ئەوەی کە حەزی لە گۆڕانکاریە وای لێکا لە شتێک کە پێشتر زۆر هەوڵی بۆ یاوە و زۆر حەزی کردوە بێتە بەردەستی بۆ نمونە ئەگەر نمونەی بۆ نمونە نمونەی دڵداری باس بکەین وانە لە نمونەی دڵداریە هیچ نەماوە ئەم دوانە بۆ ئەوەی بگەن بە خۆشەویستەکەیان ڕەنگە هیچ نەمابێ نەیکەن و خەڵکیان لە خۆیان عاجز کردووە و ژیانی خۆیان خستۆتە مەترسیەوە جا زۆر جار وانە بۆ ئەو خۆشەویستیە بۆ ئەو دڵداریە بەڵام دوایی تر سەیرەکەی کە ئەگەن بە یەک سەیرەکەی ئەو خۆشەویستی و دڵداریە لە زۆرێک لە خەڵکا کاڵە بێتەوە مرۆڤ بە تەبعی خۆی ئەوەی کە یەتە بەردەستی قەدری نازانێ و نازانێ کە با بڵێین بە باشی مامەڵەی لەگەڵا بکا و مرۆڤ لەبەرئەوەی حەزی لە گۆڕانکارییە هەر ئەوەش وای کردووە کە مرۆڤایەتی پێش بکەوێ چونکە گەر مرۆڤ حەزی بە گۆڕانکاری نەبێت لە ژیانا مرۆڤایەتی پێش ناکەوێ ئەوەی کە پێی ئەڵێن تەماع لە ئینسانا تەماع ڕووی ئیجابی هەیە و ڕووی سلبیشی هەیە تەماع ئەوەیە کە وات لێ ئەکات تۆ هەموو شتێک بۆ خۆت قۆرخ کەی ئەوە ڕووە سلبیەکەیەتی، بەڵام تەماعێکیش هەیە کە وات لێکا بەرەو گۆڕانکاری بڕۆی، بەرەو پێشکەوتن بڕۆی، ئەوە تموحی ئینسانە کە پێی ئەڵێن تموح لە ڕووە ئیجابیەکەیەوە. ئەمە وا ئەکا کە مرۆڤ لە بەرچاوی ئێمەمانان و خۆشمان هەست بەوە بکەین ئەی خوایە خۆ من چەندێک هەوڵم بۆ ئەم شتەیا کە چی کە ئیستە یەتە بەردەسم حەزم پێی نییە، پێی دڵخۆش نیم، خۆشبەخت نیم لەگەڵیا. بەڵام ئا لێرە تۆ ئەبێ ئەو ڕێگایە بدۆزیتەوە کە چۆن ئەم خۆشبەختیە بەردەوام بێ لەگەڵیا، بەردەوامی بەی بەم خۆشبەختیە لەگەڵ ئەم شتەی کە پێشتر هەوڵت بۆ داوە ویستوتە بەدەستی بێنی و ئەبێ بزانی چی خۆشبەختی حەقیقی ئەیا بە ئینسان. خۆ جاری وا هەیە کێشەکە لەوایە یانی بۆ نمونە کەسانێک کە لە ڕووی مادیەوە وا ئەزانن خۆشبەختی تەنها لە ڕووی مادیەوەیە ئەوە گرفتەکە ئا لەیا سەر هەڵەیە. کاتە خۆشبەختی هەقیقی چییە کاک جیهاد؟ خۆشبەختی ئەو ئەو ئاستەیە لە ڕەزامەندی بە خۆت کە تۆ لە چ ئاستێکای و ڕەزامەندی بەوەی کە لەو ئاستایت بەڵام نەک بەوەی کە دوات بخا بەوەی کە بەرەو پێشت بەرێ ئێمە لە عەرەبیە مەسەن یەکێک لەو ڕێگایانەی کە خۆشبەختی بۆ خەڵک لە کۆمەڵگایانێ بیچەسپێنن بۆ نمونە ئەڵێن القناعة کنز لا یفنی وانیە ئەڵێ. با بڵێن ڕازی بوون بەوەی کە هەتە یعنی ئاڵتونێکە کۆتایی پێ نایە تەواو نابێت. ئەمە یەکێکە لەو ڕێگایانەی کەواکە لە خەڵک لە مرۆڤ لە مرۆڤایەتی کە ڕەزامەند بێ بەو بەو ئاستەی لە ژیان کە هەیەتی. باشە ئەم ڕەزامەندیە بمبورە قسەکانت ئەبڕم کاک جیهاد چۆن دروست ئەبێ ئایا ئەبێ فێرت کەن ئێمە هەندێک جار کەسی وا ئەبینین بە شتێکی زۆر زۆر بچوک زۆر دڵخۆشە کەسی وامان هەیە ئەبینین دە قاتی ئەو ئەو شتەی هەیە بۆ نمونە گەر هەر ماڵی دنیا بڵێن ئەوەنە چێژی لێ نابینێت ئەمە چی وا ئەکات ئەم جیاوازیە دروست بێ؟ پەروەردەی کۆمەڵایەتی ئەو کۆمەڵگەی کە تۆ تیایەژی وا ئەکا کە کەسەکان ڕەزامەند بن بەوەی کە بتوانن قەناعەت بۆ بکەن بۆ ژیانی کە هەیانە. مەسەلەن بۆنمونە لە کۆمەڵگایەکا کە تۆ لەناکاو ئەکەویتە ناو وەزعێکی خۆشگوزەرانیەوە، خەڵکەکان زیاتر هەڵپە ئەکەن بۆ ئەوەی کە زیاتر بەدەست بێنن. بەڵام بەڵێ ئامادەیی نەبووە پێشتر. بەڵام لە کۆمەڵگایەکە کە لە مەسەلەن لە سەد ساڵ لەمەو پێش، 200 ساڵ لەمەو پێش وردە وردە هێناویانە، ڕەنگە ئەو هەڵپەکردنە بۆ ئەوەی کە تۆ بتەوێ بگەی بە هەموو شتێک ڕەنگە زۆر خەڵک ئیشی لەسەر نەکا. هەر بۆیە ئێستا ئێمە ئەبینین لە لای ئێمە لەبەرئەوەی کراوینەتەوە بەسەر دنیای تازە و پێمان وایە کە خۆشبەختی لە هەندێ مەزهەری مادی و مەزهەری جوان و ئەم شتانایە کە ئەوە بەشێکە، بەڵێ ڕاستە بەشێکە لە ژیان کە ئەکرێ دوایی بێینە سەری، بەڵام سەیرەکەی هەڵپەکردنەکەمان وامان لێکا کە ڕەزامەند نەبین و قەناعەتمان نەبێ بەوەی کە پێی ڕازین و لەسەری ئەژین. زۆر باشە کاک جیاد ئەگەر باس لەوە بکەین ئیستا ئێمە لە مانگی پیرۆزی ڕەمەزانین زۆر کەسمان هەیە ڕەنگە نەبووبێت لە ڕووی مادیەوە هەم لە ڕووی دەروونی و هەم لە ڕووی مەعنەویشەوە چۆن ئێمە بتوانین هاوکاری و هەماهەنگێکی زۆری کەسەکان ببین کە لە هەردوو لایەنەکەوە هاوسەنگیەک ڕابگرین ڕاستە لایەنی مادیەکە گرنگە بەڵام لە ڕووی لایەنی دەروونی و مەعنەویشەوە هێندەی تر وا لە کەسەکە ئەکات دڵخۆش بێت. ئێمە چۆن ئەم مانگی پیرۆزی ڕەمەزانە بکەینە دەرفەتێک بۆ ئەوەی کەسەکان بتوانن دڵخۆشیەکی زۆر زۆر باشیان هەبێت لە هەموو ڕوانگەیەکەوە؟ لەبەرئەوەی مرۆڤ کائینێکی کۆمەڵایەتیە و کۆمەڵگە یانی مرۆڤایەتی بەبێ بەبێ کۆمەڵگە ناژی و هیچ کەسێک ناتوانێت بە تەنها بۆ خۆی بژی و سەیرەکەین ئەوانەی کە بە تەنها ئەژین گرفتی دەرونیان هەیە وانیە گرفتی دەرونیان بۆ دروست ئەبێ مەسەن بۆ نمونە ئێمە زۆربەمان پۆلی شەشمان کە خوێندووە جاری وا هەبوو ئەوەندە بە تەنیا سەعیمان کردووە دوایی سەیرەکەین حاڵەتێکی دەرونی قورسمان بۆ دروست بووە کە لە هەندێک کەسا قورسترە بێ ئەها ئەو کۆمەڵایەتی بوونەی مرۆڤ وا ئەکا کە کە خۆشبەختی دیسانەوە حاڵەتێک بێ لە منەوە ئەگوازرێتەوە بۆ بەرامبەرەکەم و لە بەرامبەرەکەشمەوە گوازرێتەوە بۆ من. خۆشبەختی هەر ئەوە نیە من تەنها خۆم بە تەنها خۆشبەخت بووم. چۆن مەسەن سەیرەکەی کاتێک کە بەرامبەرەکەت خۆشبەختە تۆش هەست بە دڵخۆشیەکەی. مەسەن سەیرەکەی لە خۆشیەکانا ئێمە بە دەم یەکەوە پێئەکەنین. لە خۆشی یەکتریمان پێ خۆشە لەبەرئەوەی بەرامبەرەکەمان لە ناو خۆشبەختیەکا ئەژی. ئەو کاتە ئەو خۆشبەختیە بۆ ئێمەش نقڵە بێ و تەزووی ئەو خۆشبەختیە بۆ ئێمەش نقڵە بێ. بۆیە لە مانگی ڕەمەزانا کە سەیرەکەی مرۆڤەکان زیاتر زیاتر بەدەم یەکتریەوە ئەبن و زیاتر هەوڵەیەن کە تەبعەن ئەوە بوعدێکی دینیشی هەیە بوعدێکی ئاینی هەیە و لەولاوە بوعدێکی کۆمەڵایەتیشی هەیە کە مرۆڤەکان هەست دەکەن کە ئەمە ئێستا پێویستیان بە یەکتری هەیە و ئەو حاڵەتەی کە لە ڕەمەزانا هەیە ئەو حاڵەتە با بڵێین ئەو فەلسەفەی کە لە ڕەمەزانا هەیە بۆ مەوزوعی هەستکردن بە برسێتی هەستکردن بە تینوێتی وات لێکات تۆ با بڵێین هەست بە گرفتی بەرامبەرەکەت بکەی، هەست بکەی بەوەی کە کەسێک ئایا برسییە لە چ حاڵەتێکا ئەژی، هەستێک کەسێک تینووە لە چ حاڵەتێکا ئەژی، کەسێک نەبووە لە ڕووی هەندێ شتەوە، چونکە تۆ تۆ گەر بینیتە بەرچاوی خۆت زۆر با بڵێین فەلسەفیانە بیری بکەیتە بیری لێ بکەیتەوە لە بانگی بەیانی بۆ بانگی مەغریب تۆ نەبوویت نەبوویت لە خواردن یانی با ماڵەکەش شتی تیابێ بەڵام نەبوویت ناتوانی بەدەستی بیهێنی. نەبووی لە ڕووی ئاوەوە چونکە تۆ ئاو ناخۆی ئەمە ئەم نەبوونیە وات لێکا کە تۆ هەست بە نەبوونی بەرامبەرەکەت بکەیت ئا لێرەوە خۆشبەختی لە کەسەکانەوە ئەگوازێتەوە بۆ کەسێکی تر تۆ ئەبێ نەک تەنها بۆ خۆت ئیش لەسەر دابینکردنی خۆشبەختی. خۆت بکەی ئەبێ هەوڵ بەی بۆ بەرامبەرەکەشت دابینی زۆر بکەی. باشە کاک جیاد هەر ئەوە ڕووە ئەیبەستمەوە کۆمەڵگەیەکە. ببورە قسەکەشت پێ بڕم ئەیبەستمەوە بۆ خاڵەی پێشتر پێشتر ئاماژەت بە وتەیەکی زۆر جوان کرد وتت پێویستە کەسەکان لە کاتی خۆشی و ناخۆشیەکانا هاوکاری و هەماهەنگی یەکتر بن بەڵام لە لای خۆمان زۆر کات یەعنی لەگەڵ ڕێزم زۆر کەسەکانمان هەیە بەس لە کاتی خۆشیەکانا بەدەم کەسەکانەوەیە لە کاتی تەنگانە و ناخۆشیەکانا ڕەنگە لە لای نەبێت لە ڕۆژانێکا ڕەنگە لە خۆشیەکە لەگەڵی بووبێت کردبێتی بە هاوڕێیەکی تەنگانەی خۆی بەڵام کاتێک ناخۆشیەک بەسەر کەسەکایەت بەرامبەرەکەی ئەو هەستەی نییە ئەمە هۆکارەکە چییە؟ بەشێکی ڕاستە بەشێکی پەیوەندی بەو کەسە هەیە کە تەنها لە خۆشیە لەگەڵ خەڵکای و لە ناخۆشیە لەگەڵ خەڵکانە بەڵام لە ڕووی کۆمەڵناسیەوە گە سەیری بکەین هۆکارێکیش هەیە بۆ ئەمە مرۆڤ عادەتەن لە کۆمەڵگایا خۆشیەکانی ئیعلانەکا بەڵام ناخۆشیەکانی ئەشارێتەوە یعنی بۆ نمونە ئێمە کاتێ زەواجەکەین ئیعلانەکەین پڕ بەدەم هاوارەکەین ئەڵێن کاکە زەواجمان کرد خەڵکی بۆ کۆکەینەوە شەکراو خواردنەوە هەیە ئەها لەبەرەوە خەڵکیە بەڵام کاتێ تووشی نەخۆشی بۆ نمونە شێرپەنجە ئەبین ئەیشارینەوە ئەوکاتە بەرامبەرەکانمان ئاگای لێمان نیە بەشێکی بەشێک لە خەڵک ئاگای لێمان نیە. بۆ نموونە کاتێک کە مەسەن ئەچین بۆ نەخۆشخانە ئیعلانی ناکەین کاکە ئێمە چین بۆ نەخۆشخانە وەڵا گرفتێکمان هەیە بەڵام کاتێک کە ئەچین بۆ سەیران لە فەیسبووکا پۆستیەکەین بۆ نموونە و ئەڵێن چین بۆ سەیران و ئەها ئەوە بەشێکی بۆ هەیە کە خەڵک خۆش با بڵێین حاڵەتە خۆشیەکان با بڵێین ساتە خۆشەکانی لەگەڵ خەڵکا شێرەکە لەگەڵ خەڵکا بڵاوەکاتەوە بە خەڵکی ئەڵێ بەڵام کەمتر حاڵەتە ناخۆشەکانی ئیعلانەکا بۆ خەڵکی بۆ نمونە ئینجا نادیاری بۆ نمونە لە ڕووی مادیەوە خەڵک کاتێک کە هەیەتی دیارە پێوەی بەڵام کاتێ نیەتی پێوەی دیار نییە جا ئەو دۆزینەوەی پێوە دیار نەبوونە ئەوە هونەرێکە ئەبێ کەسی بەرامبەر بیدۆزێتەوە هونەرێکە بێ لێی بزانی ئایا کەسەکەی بەرامبەرت نەبوونیەکەی لە چ ئاستێکایە ئەوە بێت تۆ بیدۆزیتەوە و ئایا لە چ ئاستێکایە لە ڕووی سیححەت و تەندروستیەوە ئەوەش پەیوەندی بەو کەسەی بەرامبەرەوە هەیە هونەرە ئەبێ بیدۆزێتەوە. زۆر باشە کەواتە هەر ئەوەی کە تۆ هەست کەی کەسێک هەیە ئاگای لێتە ئەمانە ئەبێتە هۆی ئەوەی کە ئێمەش دڵخۆشیمان تیا دروست بێت. ئەوە لە ڕووی کۆمەڵگەییەوە ها باسمان کرد تاک ئەبێ خۆی وا بکا لە ڕووی کۆمەڵگەییەوە ئەوەیە کە ئێمە بۆ یەکتری ئەبێت چی بکەین مەسەن دراوسێیت لە کاتی دراوسێیەتیا ئەبێ ئاگامان لە یەکتری بێ کە چۆن مەسەن لە گەڕەکێکا لە ناو community یەکا یا لە ناو با بڵێین شارێکا تۆ ئەبێ بزانی خۆشبەختی بەرامبەرەکانت چۆن دابین ئەکەی هیچ نەبێ لە ئاستی خۆتەوە بۆ نمونە لە شوێنی کارێکای لە دائیرەیەکای مراجعێک بۆ نمونە یەتە لات تۆ چۆن مامەڵەی لەگەڵا ئەکەی چۆن بەرخوردی لەگەڵا ئەکەی مراجع کە یەت گرفت کۆمەڵێک گرفتی گەورەی هەیە بۆ نمونە ئێمە لە دادگا کارەکەین هیچ کەسێک بۆ خۆشی نایە بۆ دادگا ئەوانە نا کە بۆ زەواجیان ئەوە بەشێکی نایەنە لای ئێمە ئەوەی کە بۆ زەواجێت لەوە چێ هەموو ئیشەکەی ڕۆژێکی پێ بچێ بەڵام ئەوەی کە بۆ گرفتە گەورەکانیان بەردەوام هاتوچۆی هەیە ئینی هەیە لەبەرەوە بێت تۆ بزانانی چۆن مامەڵە لەگەڵ ئەم کێشەدارە ئەکەی چۆن وای لەکەی بەشێک لەو ناخۆشببختیەی بۆ ئاسان بکەی بۆیە بتوانێ هیچ نەبێ کە چویە دەرەوە بە ڕوویەکی گەشەوە بە ڕوویەکی خۆشەوە بچێتە دەرەوە هەست بکا کە ئیشێکی بۆ کراوە لەبەرئەوە هەر کەسە و لە شوێنی خۆی لە بازاڕ پێویست ناکا نموونەکان بێنمەوە لە بازاڕ لە دوکان لە مزگەوت لە نازانم لەم موئەسەسەیە ئەوەیە کە تۆ چۆن بتوانی مامەڵە لەگەڵ بەرامبەرەکەتا ئەکەیت. زۆر باش. زۆر کات هەیە کاک جیاد پێت وایە لە لای خۆمان لە کۆمەڵگەی خۆمانا پێت وایە لە چ ئاستێکایە بوونی دڵخۆشی لە لای کەسەکان ڕەنگدانەوەیەکی باشی هەیە یان کاریگەریەکی نەرێنی لەسەر هەیدێک لە تاکەکان بەجێهێشتووە؟ ئەگەر خۆی کێشە لەوایە کە لە کۆمەڵناسییا شتێک نییە ناوی یەک و یەک بکاتە دوو، هەموو شتەکان ڕێژەیین، هەر لە زانستی کۆمەڵایەتییا شتەکان ڕێژەیین و پێویستی بە توێژینەوە هەیە کە تۆ بڵێی ئەها ئیستا لە وڵاتان دیاری کراوە کە ئاستی خۆشبەختی خەڵک لە کوێیە، یان پێویستیمان بە توێژینەوە هەیە کە ئاستی خۆشبەختی ئەم کۆمەڵگایەی ئێمە لە چ ئاستێکایە، بەڵام ئیتر ئەویش ئەها ئەبێ بزانی کێ ئەیکا، کێ خەریکی ئەوەیە، نابرێ بۆ تەوەجوهی سیاسی و ها نابرێ بۆ ئەوەی کە بڵێن وەڵا ئەم شارە خۆشبەختترە لەو شارەی تر و ها ئەمە ئەمانە گرفت دروستەکەن لەوەی کە تۆ چۆن ئاستی خۆشبەختی لە ناو کۆمەڵگا لە ناو کۆمەڵگەی خۆتا بدۆزیتەوە، بەڵام ئەگەر لە ڕوویەکی لە هەندێ شتەوە سەیری کەی مەسەن بۆ نموونە لە ڕووی تا ڕادەیەک یانی گەر خەڵک گلەییم لێ نەکات چونکە خەڵک توڕەیە خەڵک توڕەیە لەوەچە گلەیمان لێ بکەن لێمان توڕە ببن لە ڕووی ئازادیەوە. شتێک هەیە کە ئێمە هەناسەیەکمان هەڵمژیبێ، هەناسەیەک، ڕەنگە قسەمان هەیە، گرفتمان هەیە، کێشەمان هەیە لەسەر هەندێ شت، بەڵام لە ڕووی ئازادییەوە، مەسەلەن بۆ نموونە بەسیترین شت تۆ فەیسبووکێکت لەبەردەستایە بە ئارەزووی خۆت لە account ی خۆتا شت هەڵێی، ڕاستە لەگەڵ هەندێ ها سانسۆر و هەندێ شت هەیە و هەندێ هین، بەڵام ڕێژەکەی کەمترە لە جاران، ئەمە لە ڕووی ئازادییەوە. لە ڕووی ئابوورییەوە تا ڕادەیەک ژیانی کۆمەڵگەی ئێمە گۆڕاوە و ژیانی تاک تا ڕادەیەک گۆڕاوە، بەڵام یانی خەڵک کێشە لەوە کاتێک قسە لەسەر ئەم قسەکە قسە لەسەر ئەم شتانە کەی وازانێ مەدحی حکوومەت و دەسەڵاتدار و ئەم شتانە ئەکەی، نابێ بچمە ناو مەوزوعەوە، بەڵام لە ڕووی ئاستی خوێندنەوەمان بۆ کۆمەڵگا تا ڕادەیەک هەندێ شت هەیە گۆڕاوە. مەسەلەن لە ڕووی کرانەوەمان بە ڕووی کۆمەڵگاکانی دەرەوە، ئەوە وات لێکات تۆ هەندێ شت ببینی پێی دڵخۆش بی و بتوانی بگەی بە ئاستێک کە تۆ بەڵێ ئەتوانی contact بکەی لەگەڵ وڵاتێکی تری دەرەوە لەگەڵ شوێنێکی ترە ئەمە ناوە لێکات تۆ داخراو نەبی. ئەم ئامەی ئەم با بڵێین ئەم ئاماژانەی کە باسم کرد ئەتوانین بڵێین تا ڕادەیەک خەڵکی لەم ڕوانەوە لەم ڕوانگەیەوە تا ڕادەیەک بەشێک لە خۆشبەختی بەدەست هێناوە بەڵام لە هەندێ ڕوانگەی ترەوە ئەکرێ بڵێین کە وا نییە. هەر ئەو ڕوانگەکەی کە پێم وابێ هاتیت باسی لایەنە نەرێنییەکان بکەیت، ئێمە هەندێک جار ئەبینین ئەڵێن سەقامگیری خۆی یەکێک لە هۆکارەکانە بۆی کە تۆ هەست بە دڵخۆشی بکەی. ئەوەی کە بە بەردەوامی ناسەقامگیری بەرۆکی خەڵک بگرێت، ئەوەی کە بە بەردەوامی گوێت لە هەواڵی ناخۆش، توندوتیژی ئەمانەوە بێت، ئەمانە لە ئاستە کۆمەڵگاکەیا کاریگەرییەکی نەرێنی زیاتر دروست ناکا؟ جا ئەگەر ئەوە ئەگەر نەمانخاتەوە ناو مەجالە سیاسییەکە، بەڵێ، نا نا هەر لە دیدی کۆمەڵگایە با قسەی لەسەر بکەین. دیسانەوە ناسەقامگیری، ناعەدالەتی، ناسەقامگیری سیاسی، یانی ئەوەی کە ئێمە کە ناگەین بەو ئاستەی ئیستا باسم کرد وتم وڵاتانی تر سەد ساڵ 200 ساڵە سەقامگیریان هەیە بۆیە وردە وردە گەشتوون بەوە بەڵام ئێمە هەتا ئێستەش بەشێک لە سەقامگیریمان بۆ دابین بووە بەڵام هەتا ئێستەش هەر ترسمان هەیە لەوەی کە ئێمە جێگیر نەبین و ئێمە نەتوانین پاشەڕۆژی و تا ئێستەش ئێمە دڵمان لای ئەوەیە کە نەتوانین ئەو خانووی کە دروستمان کردووە تیا بمێنینەوە. ئێمە لە هەڵەبجە ماڵمان لە هەڵەبجە بوو خانوومان دروست کرد بە چوار ساڵ دروستمان کرد دوو ساڵ تیا ژیاین بەقەدەر دروستکردنەکەی نەمانتوانی تیا بژین لەبەرەوە دوایی کە دیتەوە مەسەلەن شوێنی تر مەسەلەن بۆ نمونە دیسانەوە سەیرەکەی ڕاپەڕین ڕووی یا دیسانەوە ڕەوەکە ڕووی یا لە ڕەوەکەوە دیسان ماڵمان تێکچوو ئەها ئەمە ئەو مێژوویە کە من ئەیزانم تەبعەن مێژووی ساڵی 74 و دیسانەوە ئەوە من مناڵ بووم ئاگام لێ نییە ئەوەش دیسانەوە ماڵمان تێکچوو ئەمە وەکو یەک نمونە باسەکەم جا وەرەوە بۆ عایلەی ئەنفالەکان و مەسەلەن بۆ نمونە کیمیاباران و ئەمانە هەمی وا ئەکا لە تۆ تۆ سەقامگیری لە ڕووی ئابووری لە ڕووی کۆمەڵایەتیەوە بۆ دروست نەبێ و دڵخۆش نەبی بۆی کە هەیە دواتر مەسەن شەڕی ناوخۆ ئەمانە هەموو وا ئەکا تۆ هەمیشە لە ترس و دڵەڕاوکیا بی سەیری تەلەفزیۆن کاتێ سەیری تەلەفزیۆن دەکەی سەیرەکەی ئەم قسە بۆڵێ ئەو قسە بۆڵێ ها باشترین شتەوەی وەکو من بکەی تەلەفزیۆنەکە بکوژێنیتەوە لەبەرەوە ئەمانە ناسەقامگیری سیاسی ناعەدالاتی کۆمەڵایەتی واکە کە خەڵکی هەست بە خۆشبەختی نەکا. باشە کاک جیاد با بێینە ڕوانگەیەکی تر دیوێکی تری لایەنی دڵخۆشی باس کەین کە کاریگەریەکی زۆر باش دروست ئەکات لەسەر هەرێک لە تاکەکانی کۆمەڵگا ئەگەر هاتوو کەسێک ڕووداوێک بەسەریا بێت خوانەخواستە کەسێک کەسانی بەرامبەر دڵیان ناخۆش کردبێت یان لە شوێنی کارەکەی بە هەر جۆرێک بێت بێزار بووبێت تا چەندە ئەو کەسە پێویستە ڕووداوە نەخوازراوەکان یان ئەو بابەتانەی کە بەسەریا هاتووە لە بیری بکات بۆ نموونە گەر گەشتێکی نێو سروشت بکات یان بە چی دڵخۆشی ئەکات بۆ نموونە زۆر کەسمان هەیە چێتە نێو بازاڕ پیاسەیەک ئەکا ئەڵێ من بەوە دڵخۆش ئەبم زۆر کەس سەردانی هاوڕێیەکی کەسێکی نزیکی ئەکا ئەڵێ من بەوە دڵخۆش ئەبم یان چوونە سەر قەبران پێم وابێ ئەوانەش هەر باوە یانی ئەڵێ زیاتر دڵی سوکنایی. سوکنایە دروستە. ئەمانە تا چەندە هۆکارن کە تۆ بتوانیت ئەو ڕووداوانەی کە بەسەرتا هاتووە هەواڵێکی ناخۆشە بیستی یان وەک ئەوەی ئاماژەم پێکرد لە شوێنی کارەکەتا چەند کەسانی چواردەور هەیە بەردەوام ڕەنگە کاریگەری زۆر نەرێنیان لەسەر تۆ هەبێ پێویستە تۆ ئەو بابەتانە لە یاد بکەیت و بتوانیت خۆت بە تەواوەتی لایەنە ئەرێنی دڵخۆشیەکەت بەسەر خۆتا زاڵ بکەی ئەمە چۆن چۆنیە؟ ئەوەی کە جەنابت باسی کەی پێی ئەڵێن هونەری مامەڵەکردن لەگەڵ ڕووداوەکانا لەگەڵ ئەو حاڵەتە ناخۆشانەی کە بەلای تۆوە ناخۆشە چۆن مامەڵەی لەگەڵا ئەکەی ئێمە یانی کۆمەڵێک تەکنیکمان هەیە بەشێکی ئاینیە بەشێکی کۆمەڵایەتیە کە خەڵک ئەتوانێ بەکاری بێنێ لە ئەوەی کە چۆن مامەڵە کا لەگەڵ ڕووداوی ناخۆشە. لە ڕووی کۆمەڵایەتیەکەوە ئەوەیە کە تۆ بزانی لە کۆمەڵگایەکا ژی تۆ هەمیشە بەرخوردی هەیە بەرامبەر کەسەکان کاتێک کە من بەرخوردم هەبوو بەرامبەر کەسەکان حەتمەن گرفت دروست ئەبێ و حەتمەن شتێک ڕوو ئەیا کە من بە دڵم نییە چونکە ئەو کەسەی کە بەرامبەر بە منە هەموو هەڵسوکەوتێکی من ناتوانم ئاڕاستەی بکەم و هەموو تەبع و با بڵێین خۆزگەیەکی بەدەست من نییە من دروستم نەکردوە تا تەبع و خۆزگە و مامەڵە و قسەکردن و شێوازی مامەڵەکردنی ئەوە بێت کە من ئەمەوێت. لە ڕووی ئاینییەوە مەسەلەن ئێمە پێمان وتراوە کە ڕووداوی ناخۆش بەشێکە لەوەی کە لە سروشتا هەیە و بەشێکە بەوەی کە خوای گەورە مەسەلەن ئەمەی بەسەر توا هێناوە ئەبێ بزانی چۆن مامەڵەی لەگەڵا کەی. ئەها ئێمە حەدیسێک هەیە من زۆر جار یعنی بەکاریێنم بۆ ژیانی خۆم. چونکە کەسمان بەدەر نین لە حاڵەتی ناخۆشەوانە، ئەڵێ، عجبا لامر المومن ان امره کله خیر ان اصابته سراء شکر وان اصابته ضراء صبر، ئەڵێ سەیرم لە خەڵکی ئیماندار و ئەوانەی کە دیندارن سەیرم لێیانە، ئەمە حەدیسە، کە کاتێک کە شتێکی ناخۆشیان بەسەرایە، کە ئەڵێ مەفروزە وابێ ئەگەر کەسێک وا نەبێ قسەکە لەسەر ئەوەیە، کاتێک کە شتێکی خۆشیان بەسەرایەت سوپاسی خوا ئەکا، کاتێک کە شتێکی ناخۆشیان بەسەرایە ئارام ئەگرێ، ئەها دوو تەکنیکی جیاواز لە یەکتری، لە کاتی ناخۆشیا ئارام ئەگری لە کاتی خۆشیا سوپاسی خوا ئەکەی، نە لەوا بوغرا ئەبی نە لەوا ناڕەزامەندی دەرەبڕی. باشە کاک جیا زۆر کەسیشمان هەیە ڕەنگە ئەوەندە بیر لە بابەتەکە ئەکاتەوە ئیتر ناتوانێ وەکو چۆن ئەڵێی زاڵ بێ بەسەر بابەتەکەیا ئەمەش یەعنی پێم وابێت ئەوە لە ڕووی دەروونیەوە بەڵێ لە ڕووی دەروونیەوە کەسەکان ئەبێ چۆن خۆیان موئەهەل کەن تەبعەن ئێمە چۆن پێویستیمان بەوە هەیە بچین بۆ لای پزیشکێک بۆ عیلاجی جەستەیی پێویستیمان بەوە هەیە بچین بۆ لای سەردانی ڕاوێژکاری دەروونی، ڕاوێژکاری کۆمەڵایەتی، پزیشکی دەروونی بۆ ئەوەی بزانین چۆن ئەگەر گرفتێکی قورسمان بەسەرا هاو چۆن بەداخەوە ئێمە لەم ڕووەوە کزین، لەم ڕووەوە لاوازین، هەست بە ناخۆشییەکەین، هەستەکەین لە ژیانمانا خۆشبەخت نین، کەچی بیر لەوە ناکەینەوە ئا با من بچم سەردانی شوێنێ بکەم، ڕاوێژکارێکی دەروونی، ڕاوێژکارێکی کۆمەڵایەتی، پزیشکێکی دەروونی، کاتێک کە ناوی پزیشکی دەروونییە بی هەمووی سڵەکاتەوە بە چپەچپ. بە چپە چپ باسی پزیشکی دەروونی ئەکەین ئەمە. یاخود ئەو جێگایە بەجێ بێڵی کە دڵ ناخۆشی کردووە. ئەوەش بەڵێ ئەوەش هونەرێکی جوانە کە تۆ بتوانی بەکاری بێنی هەر دیسانەوە بۆ جەختکردنەوە لە قسەکەی تۆ دیسانەوە حەدیسێکی تر هەیە ئەڵێ ئەگەر تۆ کاتێک کە تووڕەیت ئەو شوێنە بەجێ بێڵە کە هونەرێکی تر هەیە ئەڵێ کاتێک کە تووڕەیت دەستنوێژ بگرە ئەها ئاو کردن بە دەم و چاوە، جا ئێمە لە ڕووی دەروونیەوە شتێکمان هەیە لە پزیشکە دەروونیەکان و ڕاوێژکارە دەروونیەکان بەکاریەنن کەسێک توڕە و عەسەبیە یەکێک لەو تەکنیکانی کە بۆ بۆی بەکار پێی ئەڵێن مەلە کردنە چونکە ئاو کۆنتاکتێکی باشی هەیە لەگەڵ مرۆڤا مەسەلەن بۆ نمونە ئەڵێ ناتوانم مەلە بکەم وەڵا مەسەلەن مەلە نازانم ئەڵێ بچۆ دووشێ بکە ئەها دووشێ بکە بۆیە بە کەمێک ئاسوودە بیتەوە یانی ئەم تەکنیکانە ئینسان توانێ بەکاری بهێنێ بۆین ئەگەر کاتم مابێ بمبورن زۆر بە سەریعی زۆر بە خێرایی حکومەت تەئسیری گەورەی هەیە لەوەی کە چۆن خەڵک خۆشبەختەکا سەر جادەت چۆن ئەڕازێنیتەوە مەنزەرەی دەرەوە بۆ نمونە وانیە مەنزەرەی دەرەوە چۆن ئەڕازێنیتەوە کەسەکە خۆشبەخت بێ من ئەچمە بازاڕ ئەچم بۆ دائیرەکەم ئەچم بۆ شوێنی کارەکەم سەیرەکەم هەر کە ئەچمە بەردەم دائیرەکەم سەیرەکەم لە تەبلۆک و نازانم دەبەی شکاو و دەبەی بەڕاد پڕکراوە لە چەو و لم و دانراوە بۆ ڕێگریکردن لە هاتوچۆی سەیارە و ڕێگریکردن ئەمانە مەنزەرەی ناشرین ئەیا بە بە ناو شار بە ناو هین یانی تۆ سەیرەکەی جادەیەک دروست کراوە پان دروست کراوە بەڵام سەیرەکەی بە تەنەکە بە نازانم کۆمەڵە شتە هەیە ئێوە ئەیزان بیڵێن بە تەنەکە بە دەبەی ئاو بە لەتە بلۆک بە کورە نازانم بە شتی ناشرین ئەمانە مەنزەرەی وڵات مەنزەرەی وڵات ناشرین ئەکا وای لێکا کە تۆ خۆشبەخت نەبی کاتێ ئەچیتە بازاڕ هەست بە بێزاری ئەکەی شۆستە نیە بە سەریا بڕۆی ئەبێ لە جادەکەوە بڕۆیت لە کاتە دابینکردنی خزمەتگوزاری کە لە جادەکەوە ڕۆیت هۆڕێنێ بۆ لێیەن کە هۆڕێنیان بۆ لێ تۆش بێزارەبی لەبەرئەوە ئەمە ئیشی دەوڵەتە کە بەشێکی بتوانێ دەسەڵاتی هەبێ بەسەر ئەوەی کە نەهێڵێ ئەم شتانە لە ناو کۆمەڵگا ڕووبا. سپاس بۆ تۆ کاک دەستەکانت خۆش بێ بەخێرهاتی زۆر زۆر سپاس بۆ کاک جیاد عومەر کە بەڕێزتان وەکو توێژەری کۆمەڵایەتی ئەمڕۆ لە تەوەری یەکەم لە پڕۆگرامی ڕۆژێک نوێ ئامادە بوون. زۆر سپاس. سپاس بۆ ئامادەبوونت.